ڤیتامینەکان بۆ پێست، ئەمەیان بە تایبەتی بۆ خانمان و بە گشتی پیاوانیش ئێستا زۆر گرنگی بەوە ئەدەن لەوەی کە پێستێکی جوان و بریقەدار و ڕەونەقداریان هەبێت و پێستێکی سافیان هەبێت. بەڵام هەندێک جار لەوانەیە کە ئێمە هەستی پێ نەکەین، هەر ئەو خواردنانەی کە ئێمە ئەیخۆین یاخود هەندێک هەڵە هەیە کە لە ژیانمانا بەکاری ئەهێنین بەبێ ئەوەی هەستی پێ بکەین، هۆکارە بێت لەوەی کە وردە وردە پێستمان بەرەو چرچ بوون ئەچێت، پێستمان بەرەو ناشرین بوون ئەچێت. هەندێک جار هەندێک ماکێک کە لەسەر پێستمانا دەرئەکەوێت، چەوریەکانە لەوەی کە هەندێک جار بە شێوەی زیپکە لەسەر پێستمان دەرەکەوێت. بۆیە گرنگە لەوەی کە بزانین باشترین ڤایتامینەکان کوامانەن لەوەی کە پێستێکی جوان و ڕەونەقدار ئەهێڵنەوانێ. با سەرەتا لە ڤیتامین دیەوە دەست پێ بکەین. ڤیتامین دی یەکێکە لەو ڤیتامینانەی کە دروست ئەبێت کە تیشکی خۆر لەلایەن پێستەوە هەڵی ئەمژێت و کۆڵسترۆڵ دەگۆڕێت بۆ ڤیتامین دی، دواتر ڤیتامین دی لە جگەر و گورچیلۆ بە تەواوەتی لە لەشدا دەگوازرێتەوە و یارمەتی خانەکان ئەدات بۆی کە بە شێوازێکی تەندروست بهێڵدرێتەوانێ و هەر بۆیە ڤیتامین دی ڕۆڵێکی گرنگی هەیە لە ڕەنگی پێستدا و جۆرێکی ڤیتامین دی هەیە کە دەستکردە بە شێوەی کرێم بەکاردەهێنێت. زۆر جار ئێمە لەوانەیە نەتوانین ئەم ڤیتامینانە لە ڕێگەی خواردنەکانەوە وەربگرین. هەندێک جار هەیە لەوانەیە ئێمە ئارەزووی ئەو خواردنە نەکەین بە هیچ جۆرە و نەتوانین بیخۆین کە بڕێکی باش لە ڤیتامین دی تێدایە. بۆیە ئەکرێت ئێمە ئەم ڤیتامین دیە لە ڕێگەی دیکەوە بە پێستمان وەربگرین، هەندێک جار بە شێوەی کرێمە، هەندێک جار بە شێوەی دەرمانە، بەڵام زۆربەی پزیشکە پسپۆڕەکان ئەوانەی بە تایبەتی کە لە بواری پێستیشدا کار دەکەن، لە بواری پێست و جوانکاری، ئاماژە بەوە ئەکەن لەوەی کە پێویستە ئێمە خۆمان زۆر بە دوور بگرین لە خواردنی زۆری دەرمانەکان، لەبەرئەوەی کە ئەم دەرمانانە هەرچۆنێک بێت بڕێکی باش لە مادەی کیمیاییان تێدایە کە ئەمانە هەندێک جار وا ئەکات لەوەی کە من پێستێکی جوان و ڕەونەقدارم هەبێت، بەڵام کێشەیەکی دیکەی تەندروستی بۆ من دروست ئەکات کە لەوانەیە لەو کاتەیا هەستی پێ نەکەیت، بەڵام لە دواییدا ئەم کێشانە یاخود ئەم ماکانە لەسەر جەستەی ئێمەیا دەرئەکەوێت و لە توێژینەوەیەکدا ئەوە سەلمێندراوە کە بەکارهێنانی کالیسترۆڵ دەبێتە هۆی کەمکردنەوە و هەوکردنی پێست و تووشبوونی سەدەف. و شارەزایان پێشبینی ئەوە دەکەن کە مرۆڤ ڕۆژانە پێویستی بە بڕێکی باش لە ڤیتامین دی هەیە و بەتایبەتی خانمانی دووگیان و ئەو کەسانەی کە تەمەنیان سەروو 70 ساڵە و پێویستیان بە بڕێکی باشتر لە وەرگرتنی ڤیتامین دی هەیە. ئەمەش چۆن ئەکرێت؟ لەوانەیە زۆر کەس بڵێت من ڕۆژانە زۆر لەبەر تیشکی خۆرام، بەڵام لەگەڵ ئەوەشا کاتێک کە چۆن پشکنینم کردووە ڤیتامین دیم کەمە. بەڵام پێویستە لەوەی کە بزانرێت چ کاتێک ئەو تیشکی خۆرە گونجاوە کە بڕێکی باش لە ڤیتامین دی بۆ جەستەی ئێمە دابین ئەکات. هەمیشە پزیشکە پسپۆڕەکان ئاماژە بەوە ئەکەن لەوەی کە لە کاتژمێر 10 بۆ 11 بەیانی باشترین کاتە بۆ ئەوەی کە بڕێکی باش لە ڤیتامین دی وەربگریت. و لەگەڵ ئەوەشدا ڕۆژانە بۆ ماوەی 10 خولەک بەرکەوتنی ڕاستەوخۆی تیشکی خۆر پێویستە بۆی کە ئەو ڤیتامین دیە باشە وەربگرین. و خواردن و خواردنەوەکان بە تایبەتی پرتەقاڵ و لەگەڵ ماست ئەکرێت لەوەی کە پرتەقاڵ بە شێوەی شەربەت بێت یاخود هەر بە شێوەی میوە بێت خۆی بیخۆیت بۆ ئەوەی کە ئەو بڕە باشە لە ڤیتامین دی وەربگری. و لەگەڵەوەشا کە پرتەقاڵ سەرچاوەیەکی باشی ڤیتامین سیشە. و ئەشکرێ ماستیش کە ئێستا وردە وردە وەرزی ماستیشە بە تایبەتی ماستی مەڕ، ئەگەر ماستێکی مەڕی زۆر باش یاخود هەرچ ماستێکی دیکە کە ئارەزووی ئەکەیت بیخۆیت لەوەی کە بڕێکی باش لە ڤیتامین دی وەربگریت. و ئەو خواردنانەشی کە بە شێوەیەکی سروشتی ڤیتامین دییان تێدایە ئەوانیش وەک ماسی بە تایبەتی ماسی جۆری سەلەمون. لەوانەیە ئێمە هەموو ڕۆژێک ئارەزووی خواردنی ماسی نەکەین یاخود هەموو ڕۆژێک بۆمان نەگونجێت لەوەی کە ماسی بخۆین، بەڵام ئەکرێت لە هەفتەیەکە یەک جار بۆ دوو جار ماسی لە خواردنەکانمانا هەبێت بۆی کە بتوانین جگە لەوەی کە سەرچاوەیەکی باشی ڤیتامین دیە چەندین بڕی باش لە ڤیتامین و کانزای دیکەی تێدایە کە بۆ تەندروستی ئێمە بەسوودە، بەڵام بەتایبەتی ئەگەر ئەتەوێت پێستێکی ساف و ڕەونەقدارت هەبێت و پێستێکی جوانت هەبێت و پێویستت بەوە نەبێت لەوەی کە هەمیشە بەدوای ئەوە بی چ کرێمێک بەکاربێنم، چ دەرمانێک بخۆم یاخود چەند پێستم جوان بێت، کەواتە بڕێکی باش لە ڤیتامین دی وەربگرە و چەندین خۆراک و سەرچاوەی دیکەشمان هەیە لەوەی کە بڕێکی باش ڤیتامین دی بۆ جەستەی ئێمە دابین ئەکات. سەحەر لەگەڵ خواردنی ماسی و شەربەتی پرتەقاڵ و ئەمانەیا بینە چۆنە؟ بە یەکەوە یا بە جیا؟ نا بە جیا، لەبەرئەوەی کە بڕێکی باش لە ڤیتامین دیان تێدایە. خۆی پرتەقاڵ هاتۆ شەر جارێکیان وتت وتت میوەکان بە گشتی هەر بە شێوەی میوەیی بیخۆی نەک ئەوەی کە بیکەی بە شەربەت، ئەوەیان کە هیچ. پرتەقاڵش لای خۆمان یەکێ لەو میوانەیە هەر خەڵک زۆر خواستی لەسەرە من و زۆرێک لە پێم وابێ بینەرانمان حەزمان لێیە. شەربەتی لیمۆ پێکوانین تێکەڵاو لیمۆ پرتەقاڵ زۆر خۆشە بەیەکەوە. نارنجیش ئێستا ها وەرزی نارنجیشە نارنجیش هەر زۆر زۆر خۆشە جا نارنجە ها بیکەی بەسەر هەندێک لە خواردنەکانا بۆ نمونە تکەی مریشک و ئەوانە ئەویان کە هیچە هەر ئەو شۆربای نیسکە بۆ نمونە ئێوارە دروستەکەن ئەو دوو سێ دڵۆپ نارنج کەم بەسەرا هەر زۆر زۆر باشە. پرتەقاڵ و باسی چی تریشت کرد خواردنێکی تر؟ ماسی. ماسیش کە ئیتر بێگومان جا بیبرژێنی. جا ئێستا هاوکارمان سەرکۆ لێرە بووە یەکسەر وت من وەستایەکی زۆر باشی ماسیم. بەڵێ هەر بەڵام خواردووشمان. خواردمان. خواردمان لە دوکان خواردمان ڕاستەکەی جارێکیان ئەمەنە لە بەرنامەی وتمان نەمان خواردووە جارێ ئەخیر سەرکۆ بۆی دروست کردین بێ ئێوە ناخۆش بێ بینەران و هاوکارانمان ناخۆش بەڕاستی بەتام دروستی کردبوو. دەستی خۆش بێ جا بیبرژێنی باشە بیخەیتە فڕنەوە باشە بیکوڵێنی هەر باشە بەڵام هەندێک کەس سووری ئەکاتەوە زۆر زۆر بەلەزەتە بەڵام ئیتر چەورکردنەکە بەخوا زۆر باش نییە. زۆر باشە ئینجا با هەر چەندین ڤیتامین دیکەش هەیە ڤیتامین سی و ڤیتامین ئی و ڤیتامین کەیش لەوەی کە بۆ تەندروستی پێستی ئێمە زۆر باشە پێویستە لەوەی کە ئەو خواردنانە بخۆین لێ کە بڕێکی باش لەم ڤیتامینانەیان تێدایە. بۆی کە بتوانین پێستێکی باش و ڕۆنەقدارمان هەبێت و هەمیشە خەمی ئەوەمان نەبێت لەوەی کە بچین بۆ لای پزیشکێکی پسپۆڕ و بزانین لەوەی کە پێستمان بەهۆی ئەو خواردنانەی کە خواردوومانە چەوری کۆبۆتەوانێ زیپکە دروست بووە بۆیە هیوادارم ئەگەر بە بڕێکی کەمیش بێت ڕۆژانە بتوانن لەو خواردنە و ئەو سەرچاوانە وەربگرن کە بڕێکی باش لە ڤایتامین و کانزاکانیان تێدایە.